باس لە قایلکردنی مناڵەکەین کاتێک کە منداڵ وڕشێک دەگرێ یان داوای بابەتێک دەکات زۆر جار ئێمە هەندێک تەکنیک نازانین کە چۆن قایلی بکەین چۆن ڕازی بکەین بەو بەشەی کە هەیە بەو کاتەی کە هەیە چۆن مامەڵە لەگەڵ منداڵ بکەین لەم ساتانەدا کاتێک کە وڕ دەگرێ یان سوورە لەسەر ئەوەی کە دەبێت شتێک ئەنجام دا کە ڕەنگە ئەو شتە زۆر زۆر هەڵەش بێت ئێمەی گەورەکان دەبێت بۆیان ڕاست بکەینەوە باس لە هەندێک لەو تەکنیکانە ئەکەین بە میوانداری زۆر بەڕێز ئەیوب غەریب بەڕێزیان توێژەری کۆمەڵایەتین لە ستۆدیۆی ڕۆژی ژینۆ وەڵام بداتەوە کاک ئەیوب بەخێر بێی. بەیانی زۆر باش سپاس کاک ئەیوب. بەیانیەوە باشتر سڵاو بۆ بەخێر بێی ئێوە سڵاو بۆ سەرچاوە. بینەرەکانتان. زۆر سپاس کاک ئەیوب منداڵ کاتێک کە وڕکە گرێت ئێمە چۆن وەکو دایک و باوک مامەڵەی لەگەڵا بکەین لەو کاتانەدا چ تەکنیکێک بەکار بێنین بۆ قایل کردنی منداڵەکە؟ پێشەکی زۆر سپاس بۆ ئێوە و سڵاویش بۆ بینەران. یەکەم شت کە گرینگە پێویستە ئێمە شارەزای سایکۆلۆژیی دەروونی منداڵەکانمان بین. یەکێ لەو تەکنیکانە کە پێویستە بەکاری بهێنین، پێویستە ئێمە ڕاستەوخۆ منداڵەکە بکەینە بەرامبەر خۆمان، بچەمێینەوە ئاستی منداڵەکە سەیری چاوی بکەین. بەمە بەمەش یەکەم جار پەیوەندی چاو دروست دەبێ. ئینجا بێ گوێ لە منداڵەکە بگری، بزانە چی شتێک بووەتە هۆی کە وڕک بگرێ، چی شتێک بووەتە هۆی کە بگریێ، چی شتێ داواکاریەکانی، حەزەکانی. چونکە کە ئێمە گوێمان گرت ئەم ئەم منداڵە وا ئەزانێت لای ئێمە زۆر مهیمە زۆر گرینگە. بە چی منداڵ ئەزانێت کە ئێمە گوێمان بۆی گرتووە؟ بەوە منداڵ ئێمە. دانی تێگا لەوەی کە ئێمە دانیشتین گوێ لە منداڵەکە ئەگرین گوێ لە کێشەکەی دەگرین؟ بەڵێ بە دڵنیایەوە کە ئێمە گوێمان گرت ئێمە نابێت یەکەم جار دەستپێشخەری بکەین ئەو هەرچیەکی وت ئێمە گوێ بگرین ئینجا ئێمە دوای ئەوە دەستپێشخەری نەکەین لە تووڕەبوونە ئێمە خۆمان بکەینە شوێنی مناڵەکە با ئەو هەست و سۆز و ئەو شتێک کە لە ناو ناخێتی دەری بڕێ کە دەری بڕی وا هەستەکە ئێمە پاڵپشتی ئەوین ئێمە گرنگی بەوە دەین ئەمەش یەکێکە لە هەر ئەو تەکنیکانی کەوا منداڵ بە گوێمانەگرێت یەکێکە لەو سەرچاوە گرنگانی کە بەبێ ئەوەی ئێمە تووڕە بین منداڵ بە گوێمان بکات. باشە ئەگەر تووڕە بوو چی؟ ئەگەر ئەو کەسەی کە ئەیەوێ مناڵەکەی قایل بکات بە شێوازێکی توڕەیی لەگەڵ مناڵەکە مامەڵەی کرد لەم کاتە وڕک گرتنەکە چی لێ ئەگا بە چ ئاستێک؟ گرنگترین شت ئەوەیە پێش ئەوە بڵێین توڕە نەبی ئەگەر توڕە بوو ئەم منداڵە لە هەر کاتێکا بێ لە هەر جێگا لە هەر شوێنە بێ ئەم توڕەبوونە دووبارە ئەکاتەوە بەس بەڵام گرنگترین شت ئەوەیە کە کاتێک کە مناڵەکە توڕە بوو ئێمە وازی لێ بێنین ماوەیەک هەتا ئەو هێورە بێتەوە ئارامە بێتەوە کە هێور بۆی ئارام بۆیەوە ئینجا بڕۆ ڕووبەڕووی بوەستەوە بڵێ من کاتێک ئەتوانم قسە بکەم لەگەڵتیا کە تۆ بێدەنگ بی هێمن بی نەرمونیان بی لەسەر خۆت بی ئەگەر تۆ تووڕە ببیت ئاوە بگیرێیت من نایەم بەلاتەوە پێداویستیەکان حەز و ئارەزووەکانت بۆ جێبەجێ ناکەم ئەگەر بەم شێوازە ئێمە لەگەڵ منداڵەکەی ڕەفتارمان کرد هەڵسوکەوتمان کرد ئەم منداڵە خاڵیە بێتەوە لەو تووڕەبوونەی کە بووەتە هۆی ئەوە بەس بەڵام ئەگەر ئێمە لە هەر کاتێک کە ئەو مناڵە تووڕە بوو وڕکی گرت بۆ نمونە جار وایە ئەچی بۆ بازاڕ بۆ جێگایەک بۆ شوێنێک ئەو ڕک لەوە ئەگرێ کە تۆ یاریەکی بۆ بکڕی یان مەقسەد بیبەیت بۆ سەیرانێ بۆ شوێنێک نا تۆ بە قسەی مەکە لەو کاتەیە کاتێکە ئەو یەور بۆیە لەسەر خۆ ئەو کاتە قسە باشە بکە ئەگەر لەگەڵێ مناڵەکە گفتوگۆ بکە. تووڕە بوو دایک و باوکەکەش بە هەمان شێوە بە توڕەیی جوابیان نایەوە لەم کاتەیا چی دروست دەبێت چونکە ڕەنگە زۆربەی کات ئاری هەر یەکێکمان ئەمەمان دیوە یانی هەنێ جار وڕگرتنی مناڵ ئەگاتە ڕادەیەک کە دایک و باوکەکەش کۆنتڕۆڵ لە دەست دەیەن مەجبورن هەر بە توڕەیی یانی جوابی بەنەوە لەم کاتەیا ئەگاتە چ ڕادەیەک؟ لەم کاتەیا ئەبێتە هۆی کۆمەڵێ گرفتی دەرونی لەوانە مناڵە یەکەم شت هەست بە کەمی ڕووبدا لەناوێ، گۆشەگیری ببێ، تووشی ترس ببێ، تووشی دڵەڕاوکێش ببێ. باش. ئەم منداڵانەی ئێمە ئەگەر جیاوازی بکەین بەپێی توێژینەوەکان بێ لە خێزانە فەقیرەکان و خێزانە ئەوانەی کە ئاستیان بژێویان بەرزە، خێزانە ئەوانەی کە ئاستیان بژێویان بەرزە پەنا بەنە بەر گفتوگۆ و دیالۆگ، هەژارەکان زیاتر پەنا بەنە بەر تووڕەبوون. جا کاریگەری خراپ بوونی ئەو تووڕەبوونە چییە؟ یەکەم شت ئەو مناڵە بە قسەت ناکا، گوێت بۆ ناگرێ هەر وەکو ئەو باوکە باس لە کوڕەکەی خۆی ئەکات ئەڵێ کوڕێکم هەبوو لەسەر دیوار شتێ نووسی وێنەیە کرد پێم وتم کوڕم مەینووسە ئەڵێ لە پاش ئەوی سڕیمان و دووبارە نووسێ بۆ بانی ئەڵێ بۆ بانی دووبارە پێیم وت ئەم جارە بە شێوەیەکی تووڕە بوون. ئەڵێ هەمیسان دووبارەی کرد ڕۆژی دوای ئەوە. وتم با تەکنیکی هونەری مامەڵەکردنەکەم بگۆڕم. وتی چمە تەکیەوە؟ وتی کوڕی شیرینم تۆ ئەم وێنەیە لەسەر دیوار ئەنووسیت، ئەم نووسینە لەسەر دیوارەکە ئەنووسیت، دیوارەکە پیسە بێ دایکش دەیسڕێتەوە. بۆ نای دەفتەری وێنە لەسەر ئەمە بینووسە نووسینەکەت، وێنەکەت، کە گەورە بووی سێرێکی و ئەژمێنێتەوە. ئەڵێ مناڵەکە یەکسەر بە قسەمی کرد. لەوە بەدوا بە هیچ شێوەیەک لەسەر دیوار نەینووسی ئیتر لەسەر دەفتەری وێنەکە نووسیتی. واتە شێوازی وتن و دەربڕین بەڵێ. ڕەفتاری منداڵ ئەگۆڕێ. ئەی هەندێک جار کاک ئەیوب توڕەبوون زەرور نییە؟ توڕەبوون. یانی ئەزانی مەبەستەکەم چییە؟ بەڵێ. هەمیشە لە کۆمەڵگای خۆماندا لە ناو خێزانەکانی خۆماندا ئەڵێ چاوسوورکردنەوەیەک لە منداڵ پێویستە لە هەندێک دۆخدا کە ئەو منداڵە سوور بزانی هیچ شتێک کاری تێ ناکا نە زمانی خۆش نە گفتوگۆی کراوە نە گۆ لێگرتن یانی بۆی هەست بکات لێپسراوێکی هەیە بە گرنگی نازانن ئێوە وەکو توێژەری دەروونی؟ خۆی توڕە بوون بە هەموو شێ. مەبەستم لە توڕەبوون نییە بەڵێ. یانی توڕەبوونێکی وا تۆ منداڵەکە بترسێنیت و مەبەستم هەر یانی چۆن ئەڵێی سزا و پاداشت هەبێت لە قسەکردن لەگەڵیدا پێی بڵێی ئەگەر وا بکەی ئەم جۆرە سزایەت هەیە بۆ من وا ببرن شتێکت لێ ئەکەم پاسکیلەکەو نایەمێ چوزانم یاریەکانت لێ ئەسەنم ئایپادەکەو لێ دوورەخەمەوە ئەم جۆرە چاو سوورکردنەوە یان ئەم جۆرە تەعام مامەڵەکردنە هەندێک جار گرنگ نییە؟ هەندێک جار گرنگە بۆ ئەوەی کە تۆ ئەو ڕەفتارەی کە ئەو خراپە بۆ ئەوەی ئەو ڕەفتارە نەهێڵی ئەویش ئێمە دوو پاداشتمان هەیە پێی تیۆری ڕەفتارەکان بێ باسێکەن ئەرێنی و نەرێنیە بەس بەڵام ئەبێ ئاگادار بین شتێک نەبێت کاریگەری بکاتە سەر لایەنی دەروونی مناڵەکە زیاتر بێتە هۆی توڕەبوونی مناڵەکە. سا ئێمە گەر نمونەیەک بێنینەوە ئەگەر شێوازی هونەری مامەڵەکردنەکەمان بگۆڕین ئەو مناڵە قەناعەتی پێکەین ئێمە زۆربەی زۆری کێشەکانمان دەگەڕێتەوە بۆچی بۆی کە گوێ لە یەکتری ناگرین ئەگەر گوێ بۆ یەکتری بگرین بە دڵنیای کێشەکان چارەسەرە بێت بۆ نمونە منداڵێکت هەیە لە ماڵەوە قژی جوان داناینە جل و بەرکانی بە جوانی ناکاتە بەری تۆ ئەگەر دایک و باوکی سەیری ئەم قسەیە بکەین ئەڵێ تۆ سەیرکە قژت چەند ناشرینە ئەو بۆ خۆت ڕێک ناخەی ئەو بۆ خۆت جوان ناکەی ئەم قسەیە بێتە هۆی دروستبوونی سەرچاوی ڕق و کینە بەس بەڵام ئەگەر بەم شێوەی پێی بڵێ بڵێ تۆ ئەگەر قژت دابێنی جلەکان پاک و خاوێن بێت تۆ جوانتر دەرەکەوی کەشخەتر دەرەکەوی ئەمە بێتە هۆی دروستبوونی سۆز و خۆشەویستی بەڵام لە واتە هەندێک قسەکردنەکە کاتا هاندانی تیابێ. بەڵێ. شێوازی قسەکردنەکە هاندانی تیابێ بۆیە منداڵەکە بەڵێ. ڕێڕەوی بیرکردنەوەکانی بگۆڕێ. بەڵێ چونکە ئەگەر ئێمە هەر شتێک کە بە مناڵێک ئەڵێین ئەبێ بەدیلێک شتێکی بۆ بدۆزینەوە مەقسەد بۆ تۆ نمونە ئەڵێی ئەو ڕەفتارە مەکە یان ئەو شتەت بۆ ناکڕم ئەبێ هەوڵ بدەی شتێکی وای تێبگەینی بەسوود بێ بۆیە مناڵە قەناعەتی بۆ دروست بێ باوەڕی بۆ دروست بێ بۆی کەسێک بێ سبەینێ کەسایەتێکی بەهێزی هەبێ توانای حەقی خۆی هەبێ توانای ئەوە بتوانێت مافی خۆی بەدەست بێنێ بەس بەڵام توڕە بوون بە هەموو جۆرێک بە هەموو شێوەکان وەکو توێژینەوەکان باسەکەن سەرە کێشەی بۆ کۆمەڵێک کێشە و گرفتی تر وەکو ترس و دڵەڕاوکێ و هەتا لایەنی جەستەیەکەشی بۆ نمونە ئەو مناڵانەی کە تووشی ترسە بن تووشی دڵەڕاوکێ بن ئەبێتە هۆی لەناوچوونی خانەکانی مێشکی کە بۆیە هۆی خانەکانی مێشکی کە لەناو بچێ بێتە هۆی دواکەوتنی ژیری گەشەی ئەم منداڵانە سەیری بکەین هەندێک لە منداڵەکان هەیە کەوانی کە لە قۆناغەکانی خوێندن ناتوانێت سەرکەوتوو بێ بە هۆی ئەوە بووە کە باوکی لە ماڵ ڕەفتار هەڵسکەوتێکی دوند و تیژ بووە نەرمونیان نەبوونە هانیان نەداوە پشتگیریان نەکردووە ڕەخنەیان لێگردووە چونکە هەر ڕەخنەگرتنێک کاریگەری سلبی خراپ لەسەر مناڵە بەجێ دێڵێ ئێمە ڕۆژانە ئەدینی لەوانەیە منداڵە بینین لە تەلەفیزۆنێ لە تۆڕە کۆمەڵایەتیەکان ئازاری ئاژەڵێک ئەدا، دارێک ئەشکێنێتەوە، لەسەر دیوار شتێک ئەنووسێ، هەمە هەمووی بەهۆی ئەو ڕەفتار و هەڵسوکەوتەی دایک و باوک و چواردەور وای لەو مناڵە کردوە کە ببێتە کەسێکی شەڕانگێز، کەسێکی توڕە، کەسێکی شەرمن، ترسنۆک، نەتوانێت لە کاتی وانەیە هەڵبسێ کە مامۆستا ڕۆژانە پرسیاری لێکا شتەکان بڵێتەوە. بە هەموو شێک لە شێوەکان سزای نەرێنی کاریگەری خراپ ئەکات سەر لە مناڵەکە هەتا ئێمە پێمان بکرێ تەکنیک و هونەر و ڕێگای خۆی بەکار بێنین. زۆر باشە کاک ئەیوب هەنێ جار دایک و باوک مەجبوری ئەمەش ئەبێ ئەمەش بکات بۆ نمونە کاتێک کە مناڵەکەی وڕک لە یاریەکی دەستی مناڵێکی تر ئەگرێ ئەڵێ حەزم لەو یاریەیە ئەگەر لە ئایپادەکە بێ ئەگەر ئەو یاریەی بەکاری ئێنێ لەو کاتەیا پێویستە کا دایکەکە وەعد بە مناڵەکە با بڵێ منیش بۆت ئەکڕم یا ئەگەر وەعدیشی یا بە مناڵەکە یعنی دوو سەرە ئەم بابەتە من وا بیری لێکەمەوە ئەگەر وەعدی باتێ هەنێ جار ناتوانێ بۆی بکڕێ یعنی دوای لای مناڵەکە وا دەرچێ کە دایکی ڕاستی نەکردووە لەگەڵ یا باوکی ڕاستی نەکردووە لەگەڵی هەنێ جاریش بیر لەوە ئەکەمەوە کە ئەگەر وەعدی باتێ بۆی بکڕێ ئەمە نابێتە هۆکارێک بۆ ئەوەی کە مناڵەکە بەردەوام ئەم وڕکگرتنە دووبارە بێتەوە بڵێ من داوای هەرچیەکم کرد بۆم ئەکڕن. خۆی یەکێک لە کاریگەریە خراپەکان ئەوەیە کە بە بەردەوام وەعد بە مناڵەکە بدەیت لە تواناتا نەبێت یاخود تۆ منداڵەکەت بتەوێ واز لە توڕەبوون بێنی یاخود لە وڕکردنەکە بێن تۆ بەردەوام پاداشتی بکەیت چونکە ئەمە. ئەم منداڵە ڕۆڵی لێ تێکەچێ بە هەر جارێک بێ هەر ڕەفتارێ بکات چاوەڕێی مادیەکە چونکە ئەو باوەڕی بەوە نییە ئەم ڕەفتاری ئەم غەڵەتە نادروستە ناتەندروستە پێویستە ئێمە بە پێی توانای خۆمان بێ و هەر شتێکیش کە مەقسەد وعدێ بە مناڵێکە دەین پەیوەستی کەین بە شتێکەوە بۆ نمونە ئەگەر مناڵێکت هەیە لە قوتابخانە ئاستی خوێندنی نزمە ئەڵێ ئەگەر تۆ ئەمساڵ ئاستی خوێندن بەرز بوو ئەوە من دیارێکت بۆ کڕم کە وەعدت دابێ بەڵێنەکەت جێبەجێ کەی کە بەڵێنەکەت جێبەجێ نەکرد ئەم منداڵە یاری تووشی ئەوە بێ خۆی بخواتەوە تووڕەبوونە ترسە ئینجا لێت هەڵەگەڕێتەوە ئەگەر نەیتوانی یانی برامبەر بە باوک بە دایکی شتەکە دەربڕێ ئەچێ برامبەر بە هاوڕێکەی لەناو مەکتەبە ڕەفتار هەڵسکەوتی دروست نابێ لەگەڵ مامۆستاکەی لە لە کۆڵانە بە هەمان شێوە ڕەفتار هەڵسکەوتی دروست نابێ ئەگاتە هەر شوێنێک هەر جێگای ئەم منداڵانە کێشە دروست دەکەن مشکلە دروست دەکەن ئێمە ئەبێ بیر لەوە بکەینەوە ئایا ئەو شتێک کە لەگەڵ منداڵەکەمانە قسەکەین وەکو سەرتا باسمان کرد لە ڕێگەی گفتوگۆ ئەوەی کە لە توانامانە هەیە پێمان ئەکرێ قەنعات بە مناڵەکە بکەین کە ئەم شتە بۆ ئەو ئەم نە سوودی هەیە ئەم شتە ئەم شتەش کە بیکا بۆ ئەو زیانی هەیە. باشە کاک ئەیوب وەکو دواین پرسیاری من یانی زۆر جار ئەوتێت منداڵ وەکو هەویرێک وایە بەدەست دایک و باوک و دایک و باوکەکە دەبێت بەو جۆرەی کە خۆیان دەیانەوێت بەو جۆرە پەروەردەی کە خۆیان دەیانەوێت بیشێلن پێت وایە دایک و باوک ڕۆڵیان هەیە لەوەی کە دوو ڕۆژتر منداڵێک دروست کەن منداڵێکی وڕکن نەبێ منداڵێک نەبێ بە هەموو شتێک ببورن بەردەوام وڕک بگرێ بەردەوام داوای هەموو شتێک بکات یعنی منداڵێکی گوێڕاڵ دروست کەن لەو قۆناغەیە چەند گرنگە دایک و باوک درک بەوە بکەن کە ئەو هەویرێک بەدەستیانەوە دەبێت چۆن بیشێلن خۆی گەناب کێشانی کە باسی دەکەن چونکە ئەمە زۆر کێشەی لەنێو خێزان دروست کردووە هەندێک جار لە ڕووی دەروونیەوە دایک و باوکی تووشی حاڵەتی دەروونی کردووە. ئەگەر ئێمە بمانەوێ وەکو تیۆری فرۆید باسێکە ئەڵێ هەموو کەسایەتی ماگەڕێتەوە بۆ ئەو شەش ساڵی یەکەمە. ئەگەر منداڵەکە ئێمە لە کاتی تووڕەبوونە لە کاتی ئەوەی کە بۆ مەقسەد بۆ یاریەکە بۆ پێویستیەکە بۆ حەزێکە بۆ ئارەزوویەکە بە دەنگێەوە چوین بە هانایەوە چوین ئەمە ڕەنگدانەوەی کاریگەری خراپ لەسەر لایەنی دەروونی ئەو مناڵە بەجێ دێڵێ بەس بەڵام ئەگەر ئێمە هاتوو کۆمەڵێ تەکنیک کە بەکارمانە هێنا لەگەڵ ئەو مناڵە ئەوە کاریگەری لایەن دەروونی باشترە بێ وەکو باسمان کرد کە منداڵێک ئەگریێت با بگریێت ئەو بگریێت یەک جارە لەوانە یەک ڕۆژێ بێ هەفتەیەک بێ ئیتر بە درێژایی ژیانی ئەم مناڵە کەسێک دەرەچێ وڕکن نەبێ تووڕە نەبێ مەقسە کەسێکی نازار نەبێ کەسێکی گۆشەگیر نەبێ یەک ڕەفتار هەڵسکۆتێ پێویستە کە دایک شتێکشی بە قسە بکەی و بەردەوام پشت بە خۆی نابەستێ هەوڵدەدا هەستەکا لە شوێنێکی ترەوە سەرچاوەیەک هەیە بۆ پڕکردنەوەی پێداویستییەکانی. داواکاری زۆرە کە هەر وەکو ئەو نمونەی کوڕ و باوکە ئەڵێ ڕۆژێک کوڕ و باوکێک لە حەدیقەیەکا بێن کرمێکە دینێ ئەڵێ باوە ئەوە چیە ئەڵێ ئەوە کرمە ئەڵێ باوە ئەبێ بیکوژیت زۆر ئیلحاحەکە لەسەروی کە بیکوژێ باوکی کوژ ئەڵێ با بێ وردیشی کەیت هەر لەسەرەوەش داواکاری ترەکە وردیشەکە ئینجا ئەڵێ باوە بێ بیخۆی کەواتە ئێمە گەر بە قسەی مناڵمان کرد داواکاریەکانی یەکە بە یەکە بەبێ ئەوەی بۆی ڕوونەوە بکەین کاریگەری خراپی لەسەر مناڵەکە سبەینێ بە قسەی خۆت ناکا ئەرکەکانی جێبەجێ ناکا بێتە مناڵێکی دواکەوتوو. دەست خۆش بێ.